چالاکوانان و هاوڵاتیانی بەغدا لە گۆڕەپانی تەحریر کۆبوونەوە. ناڕەزایەتیان دەربڕی بەرامبەر بە هوشیار زیاباری کە کاندیدا بۆ پۆستی سەرۆک کۆماری عێراق. خۆپیشاندەران دەڵێن ئەو کەسە بە چەندین دۆسیەی گەندەڵیەوە تێوەگلاوە چۆن دەکرێتە سەرۆک کۆمار. نەقولها نەحنو الشعب العێراقی نرفض رفضا قاطعا. ئێمە گەلی عێراق دووبارەی دەکەینەوە. نامانەوێت و قبولی ناکەین کەسایەتیەک ببێتە سەرۆک کۆمار کە لە ئەنجومەنی نوێنەران بە زۆرینەی دەنگ بەهۆی تێوەگلانی لە گەندەڵی لە پۆستەکەی دوور خرابێتەوە. باوەڕیش ناکرێت کە یەک ڕیزی عێراق و عێراقیەکان بپارێزێت. وسلامەتی ئەرضی یەعود لمنصب رەسین یتوەقف عەلەیه بەقاء العێراق موحەدا. وەک خۆپیشاندەران دەڵێن ڕەوتی سەدر لە سەرەتایی بانگەشەی هەڵبژاردنیەوە پێداگری دەکرد لەسەر پێکهێنانی حکومەتێکی چاکسازی و دوور لە گەندەڵکاران. لە ئێستاشدا نابێت پشتیوانی لەو کەسانە بکات کە لە پەرلەمان لەسەر گەندەڵی لە پۆستەکەی دوور خراوەتەوە. العراق يستحق أن يكون له رئيسا كبيرا عريقا. عراق شایانی کەسایەتێکی ڕەسەن و خاوەن مێژوو ڕابردوێکی پاک و بێگەرد و داوێن پاکە. بەڵام هۆشیار زێباری شیاو نییە بە پۆستی سەرۆک کۆمار، چونکە دۆسیەی گەندەڵی زۆری لەسەرە. هۆشیار زێباری کاتێک کە وەزیری دارایی و وەزیری دەرەوە بوو، دەیان ملیار دۆلاری بۆ نۆژەنکردنەوەی خانووەکەی خەرج کردبوو. لە کاتێکدا کە گەلی عێراق بەدەست هەژاریەوە دایان ناڵان. رفضاً لرئيس الجمهورية أن يصبح زيارة زيباري در چوین بو اوی بلای نخیر هوشیار زیباری تو شایستی سرو کومار نید. داوال لسید مقتدا دکیم پشتیوانی کسانی گندل نکات چون که اول سرطا و آلای سپیو بیگرد بو. دجی گندل کاران بو. سید مقتدا دلید حکومت ایکی چاکساز و دور لگندل کار پیک دهینی. لبر او نابد پشتیوانی بکن و دنگی پیب ده. کون رئیس الجمهورية. پارلمان روزی حوتی دوی دست نشان کردوا بو هەڵبژاردنی پۆستی سەرۆک کۆمار. بۆ مەبەستە یەکێتی هەوڵەکانی چڕ کردوێتەوە بۆ بەدەستهێنانی ئەو استحقاقی. لێرەوە لە گۆڕەپانی تەحریر لەژێر گوشاری خۆپیشاندەران هەڵبژاردنی پێشوەختە کراو حکومەت گۆڕا. هەر لێرەشەوە خۆپیشاندەران داوا دەکەن پۆستی سەرۆک کۆمار نەدرێتە ئەو کەسانەی بە گەندەڵیەوە تێوەگلاون. هەر بۆیە وێنەی هوشیار زێباریشیان بەرز کردوێتەوە کاو کەسە لە ڕابردوودا دەستیە بووە لە گەندەڵی. بێستون سەلام، کورسات نیوز، بەغدا.